لە کەناڵی پەیام ڕا تەحەداکەم ئەوڕۆ کەسێک بتوانێت ڕەخنە لە وەزعی بگری زۆر کەمە تاقە کەسێک نێوە ئەوڕۆ مقابلەتان کردبی بڵێ باشە سەرۆکی وەزیران دێتە سۆران سەرۆکی وەزیران سەرۆکی حکومەتە بۆچی دەبێت قوتابخانەکان لە دەوامکردن ڕابۆستن زانکۆ یعنی زانکۆ لەو مستەوای بێتە خوارێ یعنی مامۆستای زانکۆ تەڵەبەی قوتابی زانکۆ بچن بۆ حەفلە و ئەوە چیە وڵا سەرۆکی وەزیران تەشریفی هێناوە ئەگە بۆش ڕاگەیاندنی پارکێکی نیشتیمانی بە لە سۆران چەند خۆش بوو هەتا ئێستا پارکێکی نیشتیمان لێ نییە ئەگە بۆ ڕاگەاندنی دەرەنجامی ئەو کارەساتە بوو کە باڵەخانەیەک لە سۆران سوتا مامۆستای زانکۆش تێدا سوتا 13 14 کەسی تێدا سوتا و ئاگریان تێبەر بوو ئامرازێک نەبوو کە خەڵک بچی دەربازیان کە سەریان هێنا بۆ دەرێت زەمان زمانی تەلەفۆنە هاوارێ دەکرد ئێوە ڕزگارمان کەن کەسێک نەبوو ڕزگاریان بکە هەمویان خنکان و مردن لێ مامۆستای زانکۆ دڵت نایە تەماشای شکل و شێویان بکەی تا ئێستا دەرەنجامەکەش ڕانەگەیەنرا خەڵک لە خوارێ ئەوها لا حول ولا قوة إلا بالله تەماشای دەکرد ئیتر خەڵک یعنی چاوەڕێ شتێکی شتی گەورە دەکە بۆ سۆران بۆ بۆ دەوروبەری بۆ جاداکانی بۆ کەندی کەرتی تەندروستی بۆ بۆ هەموو شت چاکانی کەچی ئەوانە دێن هەر خەریکی دانیشتن بە باشان و باڵی خان بڵێن کاکە ئێمە ئەو هامان کرد ئێمە وامان کرد جادەمان دروست کرد با بە جادەکایشی تۆیشی حکومەتە حکومە دروست کردووە واجبیشە دروستی بکە.